لاینە سیاسیەکان دەیانەوێت چشتێک لە دەستووردا بچەسپێنن. یەکێتی نیشتیمانی کوردستان دەیەوێت یەکەم دەستوری کورد بەڕوونی سنووری کوردستان و مافی چارەی خۆنووسین و بابەتی ناوچە جێناکۆکەکان و مافی ئاین و ئاینزاکان ئاماژە پێ بکات. ئەمە جگە لەوەی داوا دەکات سیستەمی ئەلمانی بۆ هەرێم لە بەرچاو بگیرێت و دەستور ڕێگر بێت لە دروستبوونی دەوڵەتێکی ئاینی. کورد لە ڕابردوودا هەمیشە باسی ئەوەی کردو کە مافی هاوڵاتێتی یەکسانمان نییە و ئێمە دەبێت ئەو مافە بۆ کەمایەتی ئاینی و عرقەکان دەستەبەر بکەین. پێویستە ئەمە وەکو سیستەمێکی ئەلمانی لەم هەرێمە بە نەزەری ئەتیباری وەرگشت. نزامێکی تیۆکراتی دروست نەبێت لە هەرێمی کوردستان. پارتی دیموکراتی کوردستانیش دەڵێت دەستور پێویستی بەهێڵی سوور نییە و لاساییکردنەوەی سیستەمەکانی عێراق و ناوچەکە بۆ هەرێم گونجاو نین و داوای سیستەمێکی پەرلەمانی تایبەتمەند بۆ هەرێمی کوردستان دەکەن. دستور پێویستی بەهێڵی سوور نییە. ئێمە مەسەلەی دستور هەمیشە بە پرسێکی ستراتیژی نیشتیمانی گرنگمان زانیوە وا من تعامل لەگەل کردووە. ئێمە وا دەبینی سیستەمێک گونجاوی و لەگەل واقعی هەرێمی کوردستان. ئێمە بۆ لاساییکردنی سیستەمێکی تر لە چ لە عێراق بی چ لە ناوچەوی بە گونجاو نازانین بۆ خۆمان سیستەم هیچ سیستەمێکی پەرلەمانی لە دنیادا یە وڵاتێک وەکو وڵاتێکی تر نییە. دەکرێت شێوازی سیستەمی ئەوەی پەرلەمانی هەرێمی کوردستان خصوصیاتی خۆی لە بەرچاو بگریتن و مەسەلێکە هونەرەکە هۆستاییەکە زیرەکەکە بۆ لژنەی دستوری دەگەڕێتەوە. بزوتنەوەی گۆران گەڕاندنەوەی ناوچە کێشە لەسەرەکان و بەشداری سیاسی کەمەنەتەوەکان و پێکهاتەکان بە گرنگ دەزانن پێداگریش دەکەن لەسەر جێگیرکردنی سیستەمی پەرلەمانی لە هەرێمی کوردستاندا. ئێمە لەگەڵ ئەوین کە سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان سیستەمێکی پەرلەمانی بێ ڕاستە لە پرۆژەیەکی ئەم دەسوورەدا هاتووە کە سیستمەکە پەرلەمانیە، بەڵام لە مادەکانی ترە سەیرەکەی بە لاڕادێ بەلادابراوە و بە جۆرێک بۆتە سیستمێکی تێکەڵ یاخۆت منحەریف. بۆ ئێمە لەگەڵ ئەوین کە پێمان وایە باشترین و گونجاوترین جۆر سیستم کە سەرکەوتوو لە هەموو ژینگەکان ناتوانێتی خۆی بگونجێنە سیستمی پەرلەمانیە. کۆمەڵی ئیسلامی داوا دەکات بە چەند مادەیەک ئۆپۆزیسیۆن بوون لە دەستووردا جێگەی بکرێتەوە و بە پێویستی دەزانن دەستەواژەی ئاینی فەرمی هەرێم ئیسلامە لە دەستووردا جێگیر بکرێت. دەمانەوێت ئۆپۆزیسیۆن بوون لە کوردستانە لە دەستوورەکە جێی بکرێتەوە. چەند مادەیەک لەو بارەوە بنووسرێت کە باس لە ئۆپۆزیسیۆن و ئۆپۆزیسیۆنی پەرلەمانی و مافی ئۆپۆزیسیۆن بکات. ئەوەی کە مافی خۆمان بێ جیاواز بێ لە دەستوری عێراقیش و داوای بکەین و هەتا پشتبەستن بە دەستوری عێراقی ئەویش هۆیە دەستەواژەی ئاینی فەرمی هەرێم ئیسلامە زیاد بکرێت. لە ساڵی 2009 ڕەشنووسی دەستورێک لە پەرلەمانی کوردستان پەسەند کرا بەڵام نەخرایە ڕاپرسیەوە. پرۆژەکە تا ئێستا ماوەتەوە و بڕیارە لیژنە 21 کەسیەکەی پەرلەمان لە ماوەی 90 ڕۆژدا گفتوگۆ لەسەر ڕەشنووسەکە بکەن و سازانی لەسەر بکەن. عەفان ئەحمەد NRT هەولێر.